لە هەفتەی 22 خولی نایابی تۆپی پێی کوردستان یانەی سۆران لە نێو یاریگای خۆی و لە بەردەم هاندەرانی میوانداری یانەی شەقڵاوەی کرد. لە دەستپێکی یارییەکە یاریزانانی یانەی شەقڵاوە باشتر دەبینران و لە خولەکی چوار یاریزان شەمزین یاسین توانی گۆڵی یەکەم بۆ یانەی شەقڵاوە تۆمار بکات. هەروەها لە خولەکی 18 لەلایەن یاریزان ئامانج ئەکرەم گۆڵی دووەم بۆ یانەی شەقڵاوە تۆمارکرا. ئەم خۆشیەی یاریزانانی یانەی شەقڵاوە زۆری نەخایاند و چەند خولەکێک دواتر ئەحمەد سەلام گۆڵی یەکەمی یانەی سۆرانی تۆمارکرد. گێمی یەکەم بەو ئەنجامە کۆتایی هات. گێمی دووەمی یارییەکە دەستی پێکردەوە. یاریزانانی سۆران دوای چەند گۆڕانکارییەک توانیان لە یارییەکە باڵادەست بن و لە خولەکی 57 فەرهەنگ وریا گۆڵی دووەمی یارییەکە و یەکسانبوونەوەی تۆمارکرد. هەروەها لە خولەکی 86 وەزاع مالیک توانی گۆڵی سێیەم و سەرکەوتن بۆ یانەی سۆران تۆمار بکات. لە کۆتا خولەکەکانی یارییەکەشدا ناوبژیوان هەریەکە لە ڕەنجا و موسلیح یاریزانی یانەی سۆران و شەمزین یاسین یاریزانی یانەی شەقڵاوەی بە کارتی سوور کردنە دەرەوە. یارییەکە بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ لە بەرژەوەندی یانەی سۆران کۆتایی هات. ئەمڕۆ بەرامبەر یانەی شەقڵاوە سەرەتایەکی خراپ دەستمان پێکرد ئەوە بوو لە گێمی یەکەم دوو گۆڵمان خوارد لە گێمی دووەم ڕاهێنەر چەند گۆڕانکاریەکی کرد سوپاس بۆ خوا توانیمان سێ گۆڵ بکەین ئەو برنەوەیە بۆمە زۆر مهم بوو ئەچینە خانەی پێشەوە لە ڕزبندی پێشەوە نزیکە بووین پێویست بوو براوە بین الحمدللە ئامانجەکەمان پێکا. وەکو دەیبینین یاریی زەحمەت بوو بۆ ئێمە لەناو یاریگای سۆران لەبەرەو هەموو بەردەم هاندەرانە وەکو بینیتان شەوتی یەکەم ئێمە زۆر زۆر باشن توانیمان لە دە خولەک دوو گۆل تۆمار بکەین و فرسەی زیاترمان گۆل هەبوو ئیدی خوا مۆفەقیان ما خوا مۆفەقمای نەکرد شەڵا بتوانین لە یاریەکانی تر تەعویز بکەینەوە پیرۆزە لە سۆران لە جەماوەرەکانیان. بەم ئەنجامە یانەی سۆران خاوەنی سی خاڵە و لە ڕێزبەندی چوارەم دێت و یاری داهاتووی لەگەڵ یانەی چوارقوڕنە دەبێت. هەرچی یانەی شەقڵاوەشە لە ڕیزبەندی شەشەمە و خاوەنی 29 خاڵە و یاری داهاتووی لە نێو یاریگای خۆی لەگەڵ یانەی شێروانە دەبێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.